ئەفسەری پێشمەرگەی و هاتووەتە بانکی خوێن تا خوێن ببەخشێت. پێنجار لە بەرەکانی شەڕ بریندار بووە. دوای هەر چاکبوونەوەیکیش خوێنی بەخشی و بەو کەسانی کە پێویستیان بە خوێنە. ئەو بەدەم ئەو بانگاوازەوە هاتووە کە ژمارەیەک گەنج بۆ خوێن بەخشین بڵاویان کردەوە. ێبەش وەکو پیشەی هەمیشەیمان چکە فێر بووین وا پەروەردەکراوین کە خوێن بەخش بین بۆ خاک و خەڵکی هەرێمی کوردستان بەبێ جیاوازی بۆیە ئێمەش ئەمڕۆ بەدەم ئەم بانگەوازەوە هاتین و ئەم خوێنەمان بەخشی. ژمارەك لە چالاکی کۆمەڵی مەدەنی لە چەند ڕۆژی ڕابردوو کامپینی بەخشینی خوێنیان ڕاگەیاند. بۆ هۆیەوە ژمارەك لە چاکبووانی کۆرۆنا و خوێن بەخشان هاتنە بانکی خوێن و پلازمای خوێنیان بەخشی. لە سۆنگەی هەستکردن بە بەرپرسیارەتی ئەم کەمپینەمان ڕاگەیاند لە شاری سلێمانی. خۆشبەختانە ئەمڕۆ لە شاری سلێمانی خەڵکانێکی زۆر هاونیشتمانیەکی زۆر بەدەم کەمپینەکەی ئێمەوە هاتووە و تا ئەم دەقەیەش خەڵکێکی یەکجار باش بەشداری بووە لە کەمپینەکە چ پلازما و چ خوێنی بەخشیوە. لە بانکی خوێن پلازما ئامادەیە بۆ هەر توشبوویەکی کۆرۆنا کە پێویستی بە پلازما هەبێ. خەڵک بەتەکید زۆر هەست بە مەسولیاتەکە، زۆر خۆشبەختانە یعنی ئەوەی کە خۆی زۆر کەس هاتووی هێشتا کە تەواو چا نەبووە تۆ هاتووە ئەوێ پلازما بەیانیەوە حسێکیان تایە کە هەمووی ڕۆحی یارمەتی و بە تەنگێکەوە چوونیان زۆر تایە. ئەتوانم بڵم ئەگەر پێویستکار لە هەچان سادەگا لەخوا بەجاوێت دابین ئەکرێت و کێشەمانی هەش ئەو شوێنانی نەخۆشی کۆرۆنایەن. بە گوێرەی ئامارەکان تا ئێستا 680 چاکبووی کۆرۆنا پلازمای خوێنیان بەخشیوە. پلازمای هەر چاکبوویەکیش بۆ سێ نەخۆشی کۆرۆنا بەکارهاتووە و سوودیان لێبینیوە. هەڵمەتی بەخشینی خوێن بۆ نەخۆشانی تالاسیمیا و توشبووانی کۆرۆنا بەردەوام دەبێ. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.